بابەتی کات و تەمەن و ئەم بابەتانە بابەتێکی زۆر زۆر گرنگن لە ژیانی ڕۆژانەی هەر تاکێکا، بە تایبەت ئەوانەی کە پلان و ئامانجێکیان هەیە و بە تایبەتر ئەوانەی کە ئیلتیزاماتێکی دینیان هەیە ئەزانن کات و تەمەن چەند گرنگە. بەڕاستی هەر ساتێ لە ساتەکانی تەمەن مرۆڤی بەهادار، مرۆڤی خاوەن ئامانج، مرۆڤی خاوەن بڕوا نابێت بهێڵێت بە شتێکی ئاسایی بەسەریا تێپەڕێت. ئێمە ئەمڕۆ لەسەر بەهای تەمەن و ساتەکانی ژیانمان لە سۆرانەوە میوانداری زۆر بەڕێز مامۆستا ئازاد بەرگرکێیمان کردووە کە جەنابیان مامۆستای ئاینین و بە سوپاسەوە لە سۆرانەوە لەگەڵمانن. مامۆستا سڵاوی خوات لێ بێت بەخێر بێن بۆ بەرنامەکە. زۆر سپاس، سڵاوی خوا لە ئێوە و لۆ تەواوی بیسەران ئەوانەی کەوا ئەمان بین و بەو هیوای کەوا ان شاء اللە سوودێک و چێژێک ببەخشین پێیان. بەڵێ جەنابی مامۆستا لەسەر تەمەن و لەسەر ئەو ساتانەی کە هەر یەکێک لە ئێمە چەند ساڵێک کە خوای پەروەردگار بۆی داناوە ئەژی، ئەم ساتانەی تەمەنمان کە تێئەپەڕێ چرکە و سەعات و ڕۆژ و هەفتە و مانگ و ساڵ و ئەمانە کە تێپەڕێ بەسەرمانا ئەمانەوێ بە وردی قسە بکەین بەڕاستی یانی تەمەن لای جەنابت یان لە ڕوانگەی ئیسلامەوە تەمەن چی لەسەر وتراوە یا چی ئەگەیەنێت تەمەن؟ بەڵێ. بسم الله الحمد لله الصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن والاه. بێگومان ئەوەی کە جەنابت فەرمووت تەواو ڕاستە، تەمەن گەورەترین دیاریە، گەورەترین خەڵات و بەخششی پەروەردیگارە لۆ بەندەکانی، پێیان ئەدات لۆ خاترەوەی کەوا لەو تەمەنەیە، لەو کات و سات و ئەو ساڵانە و ئەو چرکە ساتانەی کەوا خوای گەورە ئەیداتە هەر مرۆڤێک، مرۆڤ ئەتوانی تێیدا دەرفەتی گەورە بقۆزیتەوە، هەلبینیتە پێش، هەلبڕەخسینیت، ئامانجی هەبی و شوێن پەنجە دیار بنێ دابنێت لەسەر ژیانی خۆی و لە دوا ژینی خۆش. مرۆڤ زۆر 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 لەوەی گەورەترە کەوا کاتەکانی لە شتی مالایەعنی و لە شتی خوانەخواستە پڕوپوچ و شتی لەهو لەعب و کەوا شتێک خزمەت بە ئینسانی و بە کۆمەڵگە ناکا بە گشتی. تەمەن یعنی ئەوەندە لۆ گەورەیە کات یاخود تەمەن بەسە کە خوای گەورە سوێندی پێخوات. یەکێک لە فەزیلەت و شەرافەت و نەجابەتی حەزرەتی خۆشەویست صلی الله علیه وسلم ئەوەیە کەوا خوای گەورە سوێن بە تەمەنی پێغەمبەری خوا ئەخوا صلی الله علیه وسلم لعمرک انهم لفی سکرتهم یعمهون. ئەوە دەلالەتە و بەڵگەیە لەسەرەوەی کەوا تەمەن زۆر زۆر بایەخدارە، زۆر گرینگە و جێگای ئەرزشە و ئینسان بە نەزەری ئیعتیبارەوە ئەبی تەماشەی تەمەنی بکات و هەموو چرکەکانی یعنی بقۆزیتەوە لەوەی کەوا خزمەتی خۆی و خزمەتی پەیامی خوای و خزمەتی کۆمەڵگای بەگشتی پێ بکات. چونکە ئەگەر هاتوو ئەو تەمەنەی لەبەردەستمانە خوا نەخواستە نەمان قۆستەوە یاخود کاری باشمان تێدا نەکرد یاخود پلانی کورتخایەن و درێژخانیمان تێدا نەبوو، دواجار خەڵکانێک هەیە ئیستغلالمانەکەن، خەڵکانێک هەیە وەکو ئەوەی کەوا کات دزن، کاتمانە دزن، لۆ خۆمان بەکاردینن، ئەبینە بەشێک لە پلان لە پلانی خەڵکی، لە پیلانی خەڵکی. لۆیە ئینسان ئەبی بەردەوام هەم پلانی هەبی، هەم ئامانجدار بی، هەم کاتەکانی ئەبی زۆر زۆر بە حەزەر بی و کاتەکانی ڕێک بخات، لۆ خاتری ئەوەی کەوا بتوانیت لە کەمترین ماوە زۆرترین خزمەت بە خۆی و بە هاوڵاتیان و هاونیشتیمانیان بکات و بتوانی ببیتە نمونەیەکی جوان، مۆم ئاسا بتوێتەوە لە پێناو خزمەتکردنی خەڵکی. وەکو پیرەمێردی شاعیر جوان ئەفەرمێت، ئەفەرمێت مرۆڤ ئەبێ شێوەی شەمعی بێ بۆ خۆی بسوتێ و نەفعی جەمعی بێ. حەزرەتی خۆشەویست صلی الله علیه وسلم لۆیە هەتا دنیا بە دنیایە مرۆڤایەتی قەرزداری ئەوە، چونکە کاتەکانی خۆی هەمووی تەرخان کرد لۆ خزمەتکردنی کۆمەڵگا بە گشتی و خزمەتکردنی مرۆڤایەتی بە شێوەیەکی گشتیتر. هەموو ئەوانەی کەوا تەمەنی خۆیان تەرخانەکەن لۆ ئەوەی کەوا بتوانن ببنە مۆمێک، ببنە چرایەک، ببنە دارێکی بەرهەمدار، ببنە یعنی وەکو باران بەسەر خەڵکیدا ببارێنن، ئەوانە بەڕاستی تەزعیان ئەوێت، قوربانیان ئەوێت، یعنی پێویستی بە قورباندانێکی زۆرە، پێویستی بە تەزعیەکی زۆرە، پێویستی بەوەیەکەوە ئینسان بەردەوام شەونخونی بکە و کاتەکانی وەشیاڵێ شەڕ لەگەڵ کات بکات، کاتەکانی بەسەرێکەوە بنێت لۆ خاترێکەوە هیچ کاتێکی دەرز و کەلێنی تێنەکەویت و هیچ کاتێکی یعنی بە فەراغی نەمینیتەوە. هەموو ئەوانێکەوە کەسانی سەرکەوتونە لەگەڵ ئەو کەسانێکەوە سەر ناکەون، تەنها یەک جیاوازێکی زۆر بچووکەیە. کەسە سەرکەوتوەکان لەو 24 سەعاتێکەوە خوای گەورە وەکو خەڵاتێک لە شەو و ڕۆژ ئەداتە هەموو کەسەکی بەبێ جیاوازی. کەسە سەرکەوتوەکان ئەو 24 سەعاتەی بە جوانی بەکاردێنن، یعنی لە کاتی خۆ بەکاری دێنن، لە شوێ لە شتی باش بەکاری دێنن. کەسە ناسەرکەوتوەکان یعنی گوێ بەکات نادەن، کاتیان دە کۆڵ داهاتیە، یعنی هەر گلەی ئەوەکەن ئەڵێن کات ناڕوا. ئەگەر کەسەکە بی کاتیان لێ بکرێ لەوانەیە کات بفرۆشن، بەڵام اللهی ئەمن زۆر جارە ئەڵێم ئەگەر کات کڕابایە ئەمن کاتم ئەکڕی، بەڕاستی کاتم بەش ناکات. کەسێکەوە پلانی هەبی، کەسێکەوە خوێنەر بی، کەسێکەوە یعنی وەچی ئەڵێ چالاکوانی مەدەنی بی، کەسێکەوە بیەوێ خزمەت بە خۆی و بە دەوروبەریش بکە، بەڕاستی چەندی کاتی هەبی بەشی ناکات. لۆیە کات هەم لە قورئانێک کە خوای گەورە سوێندی پێ خوا، یعنی ئەوە دەلالەتە و حجەت و بەڵگەیە لەسەر گەورەیی و گرنگی کات کە خوای گەورە سوێند بکاتە خوات. هەر شتێک کە خوای گەورە سوێندی پێ بخوا حتمما دەلالەتە لەسەرەوەی کەوا زۆر گەورە و زۆر پڕبایەخ و پڕ ئەرزشە لە لای خوای گەورە کە خوای گەورە سوێند بکاتە خوا. فەرمی بسم الله الرحمن الرحیم والعصر، یعنی عصر جا علەمانە فەرمێن هەر بە کات و ساتی نوێژی عەسری تێدا ئەنجامەدرێ. هەندەشی دێ فەرموون نا بە شێوەیەکی گشتی خوای گەورە سوێندی بە کات خواردووە. ئەوجا خوای گەورە سوێند بە فەجرە خوا، بە لەیلە خوات، بە چەندین دەستەواژە و کاتی جیاواز خوای گەورە سوێندی پێ خواردێ، دەلالەتە لەسەر کەوا کات زۆر گرنگە. هەر بە کات ئینسان سەرکەوتن تۆمارەکە، هەر بە کات ئینسان ئەتوانی خۆی ببینیتەوە و وەچێڵێ پەی بە تواناکان و بە بەهرەکانی خۆی ببات. هەر کاتە دەرفەتە داتە ئینسانی کەوا بتوانێ ڕەزامەندی خوای گەورە بەدەست بینی. هەر کاتە ئینسان ئەتوانی تێدا خزمەتی زۆر بکات و تەئلیفات و نووسین و کۆمەڵێک بابەتی بە سوود پێشکەش بە کۆمەڵگا بکات. لە دواجار هەر کاتە کەوا ئینسان ئەتوانی لەو کاتەی بتوانی بە هەموو خەون و خولیا و ئامانجەکان و هیوایەتەکانی ژیانی بگات. زۆر باشە مامۆستا، وەکو دەزانین لۆیە زۆر گرنگە ئێمەمانان بەڵێ. مامۆستا وەکو دەزانین هەر تەمەنە یاخود هەر قۆناغێک لە تەمەنمان گرنگی و تایبەتمەندیەکی خۆی هەیە، چۆن بتوانین ئەو تەمەنەی کە هەمانە لە کارێکی باشدا بەسەری بەرین، هەم دنیا و هەم عاقیبەت و قیامەتیشمان بەدەست بێنین تیایدا؟ ڕاستە فەرموو. وەڵا بێگومان ئەوە ئەگەڕێتەوە سەر تاقە و مەوهیبە و خولیا و نیەتی کەسەکان. ئەگەر کەسەکان نیەتیان پاک بی، ئەگەر کەسەکان وچێڵێ مەوهیبە و تاقە و خولیایان تێدابی، حەزی خزمەتکردنیان تێدابی، بەڕاستی ئەوە زۆر زۆر بە ئاسانی ئەتوانن پەی بەوە ببن کەوا لە هەموو شتێک گرنگتر کاتە. ئەتوو ئەگەر بتەوێ خەڵاتێک، هەدیەیەک، شتێکی گرنگ بدەی هەر کەسەکی، بەڕاستی لە کات گرنگتری نادەیێ. یعنی سبحان الله ئێمە ومانان کاتێکەوە کاتەکانمان ناقۆزینەوە و کاتەکانمان زۆربەی هەرە زۆری لەسەر social media و بەشتی لەهو لەعب و مالایعنی بە هەدەرە دەین و بە فیڕۆ دەین. یعنی ئەگەر بەوردی سەرنج بدەین و یعنی محاسبەی خۆمان بکەین و بەخۆماندا بچینەوە و وەچێڵێ چاوەک بخشینین بە ژیانی زانایانمان، ژیانی پێشەوایانمان، ژیانی هەموو ئەوانەی کەوا سەرکەوتنی گەورەیان تۆمار کردیە لە ژین و لە دیندا، تەماشاکەین سبحان الله، یعنی ئەوە ئەبی چ تاقەتیان هەبی، ئەبی چ خولیایەکیان هەبوو بی، ئەبی چ وزە و یعنی مەوهیبەکی جیاوازیان هەبی کە خوای گەورە ئەو نیعمەتە، ئەو خەڵات و بەخشەی پێداینە کەوا لەو تەمەنە کورتەی توانیتیان ئەو هەموو تەئلیفاتە، ئەو هەموو خزمەتە بە عیلم بکەن، بە سەقافە و ڕۆشنبیری بکەن، بە ڕەسەنایەتی بکەن، بە خەڵکی بکەن بە شێوەیەکی گشتی. یعنی خەڵک قەرزداری وانەیە. ئیداوانش وەکو ما هەر 24 ساعتیان لەبەردەستی بووە، تەمەنیشیان لەمە کەمتر بووە. یعنی علەمای وە هەبووە 40-50 ساڵی ژیا زیاتر نا، کەچی سبحان الله تەماشا ئەکەی بەقەد بەژن و باڵای خۆی کتێبی هەیە، تەئلیفاتی هەیە، تەدریسی هەبووە، یعنی دەعوەی کردیە، کەسێکی گەڕیدە بووە. دەباشە ئەوە ئەگەر مەوهیبەشی خوای نەبی، خەڵات و بەخششێکی خوای نەبی و نیەتێکی خاوێنی لەگەڵ نەبی، ئینسان ناتوانانی لەو تەمەنە کورتە ئەو هەموو خزمەتە پێشکەش بە خەڵکان بکات، پێشکەش بە مەخلوقاتی خوای گەورە بکات. لۆیە زۆر گرنگە ئەمە کاتەکانمان بەڕاستی بە هەند وەربگرین، چونکە پرسیاری لەسەر لە دوا ڕۆژ کە حەزرەتی خۆشەویست صلی الله تعالی علیه وسلم فەرمێت هیچ کەسێک لا تزول قدم عبدی يوم القيامة حتى پرسیاری لە چواشتی لێ نەکری. یعنی هیچ کەس کام لە ئێمە ناتوانێت تەنانەت یەک هەنگاو، یەک شەنقاو هەنگاو بهاوێت حتا پرسیاری لە چواشتی زۆر زۆر گەورە و زۆر زۆر ڕئیسی و سەرەکی لێ نەکرێت. یەک لەو پرسیارانە ئەوەیە ئایا تەمەنەکەت لە چی بەهەدەردا، تەمەنەکەت لە چی بە سەرف کرد، گەنجایەتیەکەت لە چی خەرج کرد، ئەو کاتانە، ئەو تەندروستیە، ئەو هەموو ناز و نیعمەتە کە خوای گەورە لەگەڵ ئینسانی کردبوو. پێم بەخشیبووی هەموو سەروەت و سامانە، ئەو هەموو تەمەنی گەنجایەتیە، ئەو هەموو کات و ساتەم کەوا پێدابووی، وەرە لە چی سەرف کرد؟ لۆیە زۆر گرنگە بەڕاستی کاتەکانمان هەمیشە لە شتی باش و لە شتی بە ئیستیفادە و لە شتانێک بەسەر بەین کەوا خزمەتی کۆمەڵگەی تێدا بیت و خزمەتی خۆمان و دەوروبەرمانی پێ بکەین. باش جەنابی مامۆستا یانی ئاماژەت بەوە کرد کە گرنگە ئینسان لە خەمی چواردەوریا بێ بەڵام قسەکە لەوەیە یانی لە دوای هەموو بەیانیەک ئێوارەیەک دێت لە دوای هەموو سەرەتایەک کۆتاییەک دێت ئێمە تەمەنمان هەرچەنێک بێت 30 ساڵ بێ 40 بێ 50 بێ زیاتر بێ 70 80 هەرچەنێک بێت دواجار ئەو کاتەی لە دایکەبین کاتێک دانراوە بۆ مردنمان جا ئینسانی ئامانجدار تا چەند گرنگە جگە لەوەی کە پەیوەندی نێوان خۆی و خوا لەم تەمەنەیا زۆر پتەو بکا و زۆر گرنگی پێ بدا، چۆن بە ئەندازەی ئەوەش ئایا گرنگە پەیوەندی نێوان خۆی و مەخلوقی خوا لەگەڵ مەخلوقی خوایە جا مرۆڤەکانی دەوروبەرێتی، ژینگەیە، ئاژەڵانن ئەدەبەن لە ڕووی جەنابت و بینەران. یانی تا چەند گرنگە ئینسان تەوازونێک لە بەینی لەم تەمەنەی کە هەیەتی لە نێوان خۆی و خوا، لە نێوان خۆی و دروستکراوەکانی خواشا دروست کات، دواجار لەسەر ئەمەش ئینسان هەر چاکە و پاداشت و ئیحسانی بۆ ئەنوسرێ. بارک اللە فیک دەستت خۆش بێ یاخوا زۆر حەزم لێ بکە و پرسیارت کرد ئەو کاتێکەوە خوای گەورە ئەداتە ئینسانی لۆ هەندێکەوە یعنی کاتەکە وەچێڵێ وەکو وەرەقەکی بەتاڵ وەرەقەکی خالی و سپی خوای گەورە ئەیداتە دەستی ئینسانی ئەوە لە بەردەستی تۆدا خوا بەچی پڕەکەیەوە یعنی ئەو تەمەنێکەوە خوای گەورە دایتێمە چەند ساڵێکە ئەوە دەستی مەی تێدا نییە و شتەکە بڕایتەوە و خوای گەورە یەکلایی کردوتەوە داخوا مە چەند ئەژین لەم دنیادا ئەوە دەستی مەی تێدا نییە بەڵام ئەوەی کە دەستی مەی تێدایە چۆنیەتی ژیانکردنە چۆنیەتی خەرجکردن و سەرفکردن و بەکارهێنانی ئەو ساڵە و ئەو تەمەنێک کە خوای گەورە ئەیداتە ئینسانەکان. ئەو پرسیارە کە جەنابت کرد زۆر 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 گرنگە کە ئینسان بە هەندی وەربگری و بە نەزەڕی ئیعتیباری وەربگری و و بەڕاستی لەسەری بوەستی و هەڵوەستەی لەسەر بکات. مەحاڵە کەسێک بگاتە خوای بەبێ ئەوەی کەوا لە ڕێگەی مەخلوقاتیوە بیت. یعنی حەزرەتی خۆشەویست صلی الله تعالی علیه وسلم کە هات ئامانجی هەرە سەرەکی ئەوە بوو کەوا ئێمە بگەینیتە بەخوای و لە چ ڕێگایەکیەوە لۆی بڕۆین، چۆن داوا لە خوای بکەین، بە چ ئوسلوبێک، بە چ شێوازێک، کو بە کورتترین ڕێگا و بە سەلامەتترین ڕێگا بگەینە لای خوای گەورە. شێخانی تەریقەت، مامۆستایانی ئاینی، کەسانی دڵسۆز، کەسانی داعی، هەموو ئەوانە لەو ڕێگەی پێگەیشتینە کەوا توانیتیان خزمەتی خەڵکی بکەن. یعنی ڕەزامەندی خوای گەورە وابەستەیە بە ڕەزامەندی خەڵکی. یعنی ڕەزامەندی خوای پەروەردگار وابەستەیە بە شاهیدانی خەڵکی. یعنی قلم الخالقی مع لسان المخلوقی قەلەمی خوای گەورە لەگەڵ زوبانی خەڵکیدایە. زۆر گرنگە خەڵک شایدی باشت لۆ بدەن زۆر گرینگە خەڵک ڕایان لێبی زۆر گرینگە خەڵک دوعای خێرت لۆ بکەن پێغەمبەری خوا صلی الله تعالی علیه وسلم ئەفەرمێ گەر بێت و مسلمانێک ئیماندارێک تاکێک لە ئومەتم بێت و ئیشێکی لە لای من بیت و کارەکەی لۆ ڕاست پێرم و و ئیشەکەی لۆ دەبر بکەم زۆر زۆرم بەلاوە خۆشەویسترە خۆشترە ئەو ئیشە حبینم زیاتر لەوەی کە یەک مانجی ڕەبەق لە مزگەفتی خۆم ئیعتیکاف بکەم مەعلومی جەنابتان و بینەرانە ئیعتیکاف کردن لە مزگەفتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چەندە گەورەیە یەک نوێژ لە مزگەوتی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم مقابلی هەزار نوێژە ئەوجا تۆ بەدەم مسلمانێکەوە بڕۆی کارێکی لۆ ڕاهی بکەی و کە ئیشێکی بە تۆ ئیشەکەی لۆ دەبر بکەی یعنی خۆشەویستتر بی لە لای پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە یەک مانگ ئیعتیکاف کردن و عیبادەت کردن لە مزگەوتی خۆی ئەوە دەلالەت لەسەرێکەوە زۆر شتمان فێرەکە ئەمە ئەتوانین لەم ڕێگایەوە بتوانین بە ڕەزامەندی خوای گەورە بگەین شێخانی تەریقەت زۆربەی هەرە زۆریان لە خزمەتکردنی خەڵکیەوە لە ناندانی خەڵکیەوە لە ئیش ڕۆیشتنی خەڵکیەوە تەنانەت حاشاکم زۆر جار لە خزمەتکردنی حەیواناتەوە یعنی کە باسی شێخی بیارە ئەکەن قدس الله سره یعنی دەستپێشی خزمەتەکانی لە حەیواناتەوە سەری هەڵدایە و سەری گرتیە حاشاکم ئەو سیانەی کەوا شەلەل بووینە سەقەت بووینە دەست و پێشکاو بووینە. هیناینەوە تیماری کردینە، زامەکەی لۆ ساڕێژ کردینە، لانە و حەوانەوە و خواردن و خۆراکی لۆ دابین کردینە، تا خوای گەورە دواجار ئەو مەرتەبە و ئەو پلە و ئەو مەکانە و مەقامەی پێ بەخشی کەوا خەڵک بەڕێزەوە ناوی دینێ، کە هەتا دنیا بە دنیایە ناوی وانە بزر نابیت. زۆر باش. یەعنی زۆر گرنگە ئینسان لەو تەمەنە کورتەی کەوا 30 ساڵە، چلە، پەنجایە، چەندە، بەڵام تۆ تەمەنێکی نەبڕاوە لۆ خۆت پەیا بکەی بەوەی کەوا پڕۆژەکانت شایدیت لۆ بدەن لە دواڕۆژت و و شتێک بەجێ بێڵی کەوا لە دواڕۆژ بڵێن ئەو شتە فڵانە کەسە کردیەتی و ناوت بمینیتەوە. بەڵێ. هەمیشە باسی ئەوەکەین کە تەمەنێک ئەڕوات، تەمەنمان بەسەر ئەچێت، ساڵێک لە تەمەنمان بەسەر ئەچێت، ئاهەنگی بۆ ئەگێڕین، بەڵام تا چەند گرنگە لەگەڵ ئاهەنگگێڕانەکەیا بیر لەو کاتە بکەینەوە کە ڕۆشتووە و بیر لەو کاتە بکەینەوە کە بە شتانێک بەسەرمان بردووە یاخود بە فیڕۆمان داوە کە هیچ گرنگییەک و ئەهمیەتێکی لە ژیانماندا نەبووە و لە داهاتووە کە ساڵێکی تر دێتە پێشمان گرنگی بەین بەو کاتەی کە ڕۆشتووە بە شتی باشە بەسەرمان نەبردووە و پڕی بکەینەوە بە شتی باشتر. بەڵێ. دەستەکانت خۆش بێ یاخوا یعنی بەڕاستی ئەمە وچێڵێ تەمەنن زۆر نییە بەڵام ئەوە لە ڕواڵەتەوە لە ڕووی شکلەوە یعنی وە ئێچێکەوە بە تەمەن بین بەڵام ئەتوانین بڵێن زۆربەی هەرە زۆری وەچێڵێ کە ئەوەمان لاتێ بەڕاستی لە خەمی ئەو ئەو وەزعانەیە لە خەمی ئەو کۆمەڵگەیە لە خەمی سەقەت و بیرکردنەوە و شێواز و ئوسلوبی تەعامولکردنی ئەو خەڵکەیە لەگەڵ پێشهاتەکان. یعنی بە قەناعەتی من تاکە میلەتەکە کە لە ناو میلەتی خۆمان بەداخەوە ئەڵێن یعنی بەداخ و ئاخ و ئۆف و حەسرەتەکی زۆرەوە ئەڵێم تاکە میلەتە کە لە ناوما ئەگەر ساڵ تەوابوو سەری ساڵ داهات ئینسان ئاهەنگ بگێڕی یعنی بەس پێم ناڵێن ئەم ئاهەنگ گێڕانە لە پای چێ یعنی ئینسان چۆن ئەکرێت چۆن ئەکرێت لۆ تەمەنی خۆی کە تەمەنی ئەڕوات ئاهەنگ بگێڕیت تاکە میلەتین بەداخەوە یعنی لە ناوما یەعنی تەقەی خۆشی هەبی ئەتوەرە تەقە چی هەتا خۆشی هەبێ تەقە کەنجین خۆشیە ئاهەنگ گێڕان بە بەونەی ئەوەی کەوا ساڵێکت لە تەمەنێ ڕوا و ساڵێک زیاتر لە مردن نزیک بیەوە یعنی ئەوە کوا ئیوەیە تۆ ئەتۆ ئاهەنگ بگێڕی وەڵا ئیوەیە ئینسان بەڕاستی پەند وەربگری عیبرەت وەربگری لۆ خۆی بگری دابنیشی محاسبەی خۆی بکات لەگەڵ خۆی دانیشی و تەسفیە حیساباتی خۆی بکات ساڵێک وەرە چت کرد لەو ساڵە ساڵێک گەلەک زۆرە خۆ عولەمایان باسیان لەوە ناکرد کەوا ساڵێک کت ڕۆی وەرە داخوا چت کردیە و داتا و ئامارەکانت داخوا چەند پرۆژەت هەبووینە و چت گۆڕیە و چت کردیە یعنی ساڵیان پێگەلک زۆر بوو یانە گۆوەرە دەبێت ڕۆژانە کە ئێوارت بەسەردا هات لەو ڕۆژەی داخوا دڵی چەند کەست خۆش کردیە داخوا فرمێشتی چەند کەست سڕیتەوە داخوا زەردەخەنەت خستیتە لێوی چەند کەس داخوا چت کردیە یعنی چەند کەست حادث کردیە گەردەنی خۆت بەچێ ئازا کردیە سونەتەکانت عیبادەتەکانت کارەکانت پرۆژەکانت خولیایەکانت هەڵسوکەوتت خوێندنەوەت سەقافەت بیرکردنەوەت خەمخۆریت هەموو ئەوانە بزانە داخوا لەو ڕۆژە توانیت چ پاکیجێک چ پەیامێک بگەینی چ خزمەتێک بکەیت چ جاوێک کەوا یەک ساڵ گەلە گەلەک زۆرە لە تەمەنمان بڕوا لەباتی ئەوەی کەوا هەوڵی بەرەو پێش بردنی خۆمان، خۆ تەسقیف کردنمان، خۆ ڕۆشنبیر کردنمان، برەودانی زیاتر بە خویندنەوەمان، بە ئەتەکێتە کۆمەڵایەتیەکان، بە ڕەسەنایەتی زیاتر، بە موحیبەت، بە گەورەی و کچکەیی، بە هاندانی گەنجەکانمان، یەعنی بۆ تموح لۆ دروست کردنیان، یەعنی دائیم دنە دنە و تەشجیع و هانیان بدەین و کەوا کۆڵ نەدەن، سارد نەبنەوە، سۆشیال میدیا ئەوەندە لۆ خۆ بەکاریان نەینی، ئەو تۆڕانەی کەوا ڕۆژانە لۆیان دەهاوشرێت، ئەو قولابانە و لوغمانەی کەوا ڕۆژانە لۆیان دائەندرێتەوە بە حەزەرەوە ئاگایان لێ بیت یعنی بەڕاستی هەموو ئەوانە گرنگن کەوا ئینسان لە ساڵێ گۆڕانکاریی گەورە لە خۆی دروست بکا گەنا گۆڕانی ساڵ تەنها گۆڕانی ڕەقەمە و هیچی دی نا. بەڵێ مامۆستا هەر بەڕاست تەمەن بە چی ئەپێورێت؟ ئایا بە ژمارەی ساڵەکان ئەپێورێت من 70 ساڵ تەمەنم هەیە و جەنابت لەسەر خێر 80 ساڵ و کەسێکی تر 30 ساڵ یا نەخێر ئەوەی کە لە تەمەنا چیمان کردووە بەوە ئەپێورێ یانی یانی خۆ ئەمە مناقەشەیەک یانی بۆ نمونە بۆی هەیە یانی بوترێت ئەگەر ئینسان تەمەنی زۆر بێت ئەگەر 60 ساڵ تەمەنی بێ لە 15 ساڵیشەوە حسابی کەی 45 ڕەمەزان ئەگرێ یان 45 عەمرەکا یان ئەگەر توانای هەبێت چەندین حەجەکا چەندین ئیشی باشەکا بەڵام خۆ دیوەکەی تریشی هەیە کەسانێکیشمان هەن تەمەنیان درێژە و تەمەنیان بە ڕەقەم زۆرە بەڵام ساڵ بە ساڵ تاوان و خراپەی تیاکەن. قسەکە لەوەیە، پرسیارە جدیەکە ئەوەیە ئایا تەمەن بە ساڵ ئەپێورێت یان بەوەی تیایا تۆمارەکرێت؟ سوپاست دەکەم ئەگەر بە کورتیش بێت چونکە کاتمان نەماوە. جوانە. هەوڵەدەم تەنها بە یەک قەسەس یەک چیڕۆکی کورت وەڵامت دەمەوە. شتەکی وەمە بیر هاتەوە کەوا ڕێک مطابقە وابەستەیە بە پرسیاری جەنابتەوە. ئەسکەندەری مەکدۆنی هەیە هەندێک کەڵێن مەقدۆنی و مەکدۆنی هەردووکیان هەر ڕاستن. ئەسکەندەری مەقدۆنی کەوا لە شوێنێکی لا ئەدا لە لادێیەکی تەماشا ئەکات لە قەبرستانێکی گەورە لا ئەدات و تەماشای قەبرەکان ئەکا و چێلی قەبرەکان ئەکات هەمووی نووسرایە پێ ساڵ و 6 ساڵ و 10 ساڵ و یعنی زۆربەی هەرە زۆری یعنی زۆرترین ڕێژە 15 و 20 ساڵ نووسرایە زۆری بەلاوە سەیرەبی تەماشا کات بەتەمەنترینی ئەو کەسەی بانگەکە ئی ئەو دانیشتوی ئەو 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 گوندەی بانگێکات و پرسیاری لێکاڵێ من سرم لەو سڕە و لەو نهێنی دەرناچی یعنی ئەو هەموو منداڵ بووینە مردینە ئەو تەمەنانە لۆ ئەوەندە کورتن یعنی کەسم نەدیت بگاتە 50 ساڵ و 60 ساڵی پیرەمێردەکەش کابرا بە ئەزمونەکەش خەبیرەکە کابرا ژیر و بە عەقڵەکە وەڵامێکی زۆر جوانیە داتەوە ئەڵێ وەڵا ئەمە لە ناو خۆ وا باوە عادەتێکی وامان هەیە کەلتورمانە ئەو کەسێک کەوا مرد یعنی چەند ساڵی ژیایە ئەوەندە ساڵی لەسەر چێلی نانووسین بەڵکو ئەوەندە ساڵی ئەنووسین کەوا بە فعلی خەڵک شاهدی خزمەتی لۆدات یعنی خەڵکێک با 50 ساڵی ژیابی با 80 ساڵی ژیابی با 100 کسور ساڵی ژیابی ئەوە لەلای مە پێوەر نیە لەلای مە ئەو ساڵانە ژیا کەوا خۆی لەدایک بووە خۆی دۆزیتەوە چونکە ئینسان ئەو کات لەدایکەبی کەوا خۆی ئەدۆزیتەوە یعنی ساڵەکان وەکو جەنابت ڕێکا و ڕێک یعنی زۆری و کەمی پێوەر نییە بەڵکو خزمەتکردن پێوەرە یاخوا چ بەجێ دێڵی و چ ئەکەی و و چ خزمەتەک بە هاوڵاتیان و هاونیشتمانیان و ئومەتی ئیسلامیەکەی بە شێوەیەکی گشتی. بەڵێ زۆر بەڕێز جەنابی مامۆستا ئازاد بەرگرکەیی مامۆستای ئاینی سوپاس بۆی کە لە سۆرانەوە لەگەڵمان بووی ماندوومان کردی عەزێتمان دای خۆی پەروەردگار ئەم چەند کاتەی لەگەڵ ئێمە بوویت بیخاتە تەرازووی چاکەکانتەوە ئیشەڵا و بینەرانیش و بیسەرانیش سوودێکیان لە قسەکانی جەنابت وەرگرتبێ ئیشەڵا سوپاست دەکەین دووبارە. سوپاس مامۆستا. بەڵێ خۆشەویستان چینە لای ناوبڕێک و پاشان بەردەوام دەبین لەگەڵتاندا.